یاسای پاراستنی وزەی میکانیکی یان پاراستنی وزەی میکانیکی چیە؟ پاراستنی وزەی میکانیکی. پاراستنی وزەی میکانیکی یا وزەی میکانیکی چیە؟ وشەی پاراستن لەوە دەبوو نمونە ئەڵێن ئەم گڵۆپە ئەگەر بارستایەکەی لە ئەوەڵۆ 15 گرام بێ وادانێ پێش ئەوی مشکێ. دوای ئەوی کەشکا بارستایی هەموو ئەو پارچانەی کە گڵۆپەکە هەیەتی هەر ئەکاتەوە 15 گرام، واتە بارستایی پێش شکان ئەکاتە بارستایی دوای شکان. لەمەوە بە ئاسانی بۆمان دەرەکەوێت کە بارستایی هێندێکی پارێزراوە. دلێرە شاڵێن وزەی میکانیکی پاراستنی وزەی میکانیکی واتە وزەی میکانیکیش هێندێکی پارێزراوە. ئەگەر سەیری گۆی ئەم بەندۆلە بکەین، ئەم گۆی ئەم بەندۆلە، بەندۆل ئەوە ژێر سەعاتە دێت و دەڕوا بەرزبوونەوە و نزمبوونەوە لە هەموو خاڵەکانی ئەو وزەی میکانیکیەکەی هەر بە پارێزراوی ئەمێنێتەوە. بۆچی؟ لەبەرەوەی لەبەرزترین خاڵە ماتە وزەی زۆرە گۆی بەندۆل چۆن چۆنیە ئالێرە. لێرە ئێچ زۆرە، ماتە وزەی زۆرە، بەڵام لێرە ئێچ ئەبێتە سفر، ماتە وزەی ئەبێتە سفر. دوای ئێچ زیا ئەگاتەوە، ماتە وزەی زیا. بەڵام ماتەوزە و جوڵەوزە دایمە پێچەوانەی یەکن. چەنێ ماتەوزە کەم کە بەرامبەر ئەوە جوڵەوزە زیاد زیاد زیاد، ماتەوزە سفر، جوڵەوزە بێتە زۆرترین. دوای ماتەوزە کەم ئەکاتەوە، ماتەوزە زیاد ئەکاتەوە، ورتەوتە جوڵەوزە کەم ئەکات تا جوڵەوزە ئەبێتەوە سفر. سەرجەمی ماتەوزە و هەموو سەرجەمی جوڵەوزە و هەموو جۆرەکانی ماتەوزە پێڵێن وزەی میکانیکی. کەواتە وزەی میکانیکی بریتیە لە جوڵەوزە زائیدەن سەرجەمی هەموو جۆرەکانی ماتەوزە. جا پی ئی جی و پی ئی ئیش بەیەکەوە، ئەمە یانی سەرجەم، چونکە دوو جۆرمان هەیە. بەڵام بۆ شیکاری پرسیارەکان ئێمە هەمیشە ئەڵێین وزەی میکانیکی ئەکاتە کەی ئی زائیدەن پی ئی جی، واتە بەس باز لەم دواناکەین جوڵەوزە لەگەڵ ماتەوزە. ئە یاساکانی ئەکاتە چی؟ ئەڵێن ئەکاتە یەک لەسەر دوو ئێم ڤی ئینیشیەڵ ڤی دووجا لەسەر ئێم ڤی دووجا زائیدەن ئێم جی ئێچ. بەڵام یاسای پاراستنی وزەی میکانیکی یانی وزەی میکانیکی سەرەتا کاتە وزەی میکانیکی کۆتایی. یاسای پاراستنی وزەی میکانیکی ئەڵێین وزەی میکانیکی سەرەتا کاتە وزەی میکانیکی کۆتایی. وزەی میکانیکی سەرەتاوتمان دوو بەشە، ئەڵێن ئەکاتە یەک لەسەر دوو ئێم ڤی ئینیشیەڵ دووجا زائیدەن ئێم جی ئێچ ئینیشیەڵ یەکسانە بە یەک لەسەر دوو ئێم ڤی فاینەڵ دووجا زائیدەن ئێم جی ئێچ فاینەڵ. واتە چەنێ ماتەوزە و جوڵەوزەیە، چەنێ ماتەوزە کەم کە بەرامبەر ئەوە جوڵەوزە زیاکە. بۆیە سەرجەمی هەردووکیان پێش گۆڕانی شوێن ئەکاتە سەرجەمی هەردووکیان دوای گۆڕانی شوێن، واتە وزەی میکانیکی هێندێکی پارێزراوە. دیارە مەرجیشمان هەیە بۆ پاراستنەکەی ئەوێ هێزی یەخشاندن بوونی نەبێ. وزە بە شێوەیەکی گشتی میکانیکی و نامیکانیکیە. نامیکانیکی ئەو بابەتانە ئەگرێتەوە کە بریتیە لە گەرمکردن، بۆ نمونە چێشتلێنان و کردارە کیمیاییەکان هەمین پێوێتە نامیکانیکی. بەڵام میکانیکیش بریتیە لە ماتەوزە و جوڵەوزە. ماتەوزە شەوێ بە دوو جۆر، ماتەوزەی کێشکردن لەگەڵ ماتەوزەی جیڕیە. پاشان زۆر جار میکانیکە پارێزراوە بێ، بەڵام ناڵێ هەمیشە. تەمەن کاتێک پارێزراوە بێ کە هێزی لێخشاندن فەرامۆش کراوێ. ئێستا نمونە بە چی ئێنێتەوە؟ نمونە بە ئەم هێلکەیە کە بەردرێتەوە خوارەوە. ئەگەر سی ئەم هێلکەیە کەین کات کە بەربرێتە خوارە وردەوردە کات هەڕوات، لەگەڵشیا بەرزیەکەی وردەوردە کەمەکە. بەڵام هەتا بەرزەکەی زیاکە وردە وردە خێراییەکەش بەرزەکەی کەمکە وردەوردە خێراییەکەی لەگەڵ یا زیاکە. دێ ئەگەر بەرزی کەمکە یانی ماتەوزەش وردە وردە کەمەکە، بەڵام بەرامبەر ئەوە جوڵەوزە زیاکە. دەی سەرجەمی ماتەوزە و جوڵەوزە ئەگەر ببینی لە هەموو حاڵەتەکانە هەر نەگۆڕە ئەکاتە 0.74، کەواتە سەرجەمی جوڵەوزە و ماتەوزە هێندێکی پارێزراوە و نەگۆڕە. ئەگەر ئەم یاریە سیرکەی ئەم کەسە لە بەرزترین خاڵایە، ماتەوزەی
زۆرترینە، بەڵام جوڵەوزەی سفرە، هاوزەی میکانیکی ڕۆخۆیەتی. وردە وردەکەیەتە خوارەوە. ماتەوزەی کەمەکە، بەڵام جوڵەوزەی زیاکە، هاوزەی میکانیکی هەر نەگۆڕە. لە نزمترین خاڵە ماتەوزە بێ بە سفر، جوڵەوزە بێ بە زۆرترین، هاوزەی میکانیکی ڕۆخۆی ماوەتەوە. کڵاتەوزەی میکانیکی ئەکاتە سەرجەمی جوڵەوزە و ماتەوزە، هەرچەندێکی ماتەوزە کەمکە بەرامبەر ئەوە جوڵەوزە زیاکە. دیارەوە یاساکەیە کە لێرە بۆم نووسینەتەوە. نمونەی لەسرە، بەڵام با تاروفێکی ئەمانە بکەین. بارستایی ئەوە بارستایی ئێزان معلومە لەلاتان V ئینیشەڵ یانی خێرایی سەرەتایی، H ئینیشەڵ یانی بەرزی سەرەتا، V فاینەڵ یانی خێرایی کۆتایی، H فاینەڵ یانی بەرزی کۆتایی. پرسیارێکی تایە، نمونەیەکی تایە، نمونەی چوار بریتیە لە نمونەی چوارها. نمونەی چوارها ئەڵێ کیژێک بارستاییەکەی 25 کیلۆگرامە. نمونەی چوارها ئێم دراوە بارستاییەکەی 25 کیلۆگرام. باش، بەرەو خوارەوەی ڕوویەکی لێژی ساف کە بەرزیەکەی 3 مەترە، یعنی ئێچی ئینیشیاڵ 3 مەتر. تەمەن ئەم کچەکە بەرەو خوارەوە دێت لە نزمترین خاڵە، ئێچی فاینەڵ یەبێ بە سفر. پاشان وتویەتی لە وەستانەوە، لە وەستانەوە یعنی V ئینیشیاڵ سفرە. باشە، دەختی سکێت، ئایا خێراییەکەی لە دامێنی ڕۆلێژەکە چەنە، یعنی V فاینەڵ چەنە؟ هەر کاتێک تەنێک باس دەوە کرا لە بەرزاییەکەوە بێتە خوارەوە، یەکسەر چۆ بۆ یاسای پاراستنی وزەی میکانیکی. ئەڵێن وزەی میکانیکی سەرەتا ئەکاتە وزەی میکانیکی کۆتایی. وزەی میکانیکی سەرەتا کاتە وزەی میکانیکی کۆتایی، یانی یەک لەسەر دوو ئێم V ئینیشیاڵ دوو جا زایدن ئێم G H ئینیشیاڵ یەکسانە بە یەک لەسەر دوو ئێم V فاینەڵ دوو جا زایدن ئێم G H فاینەڵ. پاشە، ئێمە زانین کە لە سەرەتایە V ئینیشیاڵ سفر بۆ کاتە ئەم بەشە بێ لە سفر. کاتە چی ماوەتۆ؟ تەنها ئێم G H ئینیشیاڵ یەکسانە بە یەک لەسەر دوو ئێم V فاینەڵ وە خۆی فاینەڵ دوو جا زایدن ئەم بەشە ژەبێ بە سفر، چونکە ئێچی فاینەڵی سفرە. کاتە بەز ئەوەن دەماوەتەوە. دواتر، هەردوو لە هاوکێشەکە گەردابەشی ئێم بکەین، ئەوە ئێم و ئێم بە یەکەوە ڕۆن. کاتە چی ماوەتەوە؟ G H ئینیشیاڵ یەکسانە بە 0.5 V فاینەڵ دوو جا. ئەگەر مێ V فاینەڵ دۆزمەوە، V فاینەڵ دوو جا، 0.5 دەچێتە ژێرەی کە G و H ئینیشیاڵ دەچنە سەرەی کە G 0.81-ە، H ئینیشیاڵ 3-ە، دابەشی 0.5 یەکسانە بە. بە حاسیبە ئەگەر لێکدانی بکەین ئەمە ئەکاتە 0.81 زەربی 3 دابەشی 0.5 ئەکاتە 58.86. 58.86 ئەگەر مێ V فاینەڵ دەست کرد، V فاینەڵ ئەکاتە ڕێگی دوو جای 58.86 و یەکسانە بە چەند ڕێگێکی دوو جای بۆ وەرەگرم، ئەڵێم ئەکاتە 7.672. یەکەکەی بریتیە چی؟ بریتیە لە مەتر بۆ چرکە. کەواتە بە ئاسانی شکاری ئەم پرسیارەمان دۆزیەوە کە بریتی بوو لە بەکارهێنانی یاسایی پاراستنی وزەی میکانیکی. دیارێک دوانێکیش لە نمونەکە حلەکەین، یەک دوانێکیش لە نمونەکە لە ڕاهێنانەکە حلەکەین. دیارەوە گوتمان چەند نمونەیەکیش، یەک دوو نمونە لە ڕاهێنانەکە شکارەکەین کە بەلامانەوە جیاواز بێ یان خوێندکاران ئیستیفادەی لێ بکەن بۆ تاقیکردنەوەکان. پرسیار یەکەم، ئەڵێ باڵندەیەکی نەورز بە خێرایی 18 مەتر بۆ چرکە بە ڕاهێنانی چوارها، ڕاهێنانی چوارها خاڵی یەکەمی، ئەڵێ باڵندەیەکی نەورز بە خێرایی 18 مەتر بۆ چرکە بەسەر ڕووی ئاوکدا دەفڕی، یانی V ئینیشیاڵی ئەکاتە 18 مەتر بۆ چرکە.
باشە بەسەر ئەودا دەفری ماسیکی دێ بەر دەبێتەوە کە بارستایەکەی 2 کیلۆگرامە، یعنی ئێم 2 کیلۆگرامە. باش، کارسایەکەی 2 کیلۆگرامە ئەگەر باڵندەکە لە بەرزی 5.4 متر دا بێت، یعنی ئێچی ئینیشیاڵ 5.4 متر بێت. باشان، و هیچ یەخشان فراموش کرا بێ ئاخرایی ماسیەکە چەندە کاتێک بەر ئاوەکە ئەکەوێت، دەی کاتێک بەر ئاوەکە ئەکەوێت، یعنی V فاینەڵ و دۆزەرەوە، و ئەوش بزانە کە ئێچی فاینەڵ ئەکاتە چەند، ئەکاتە 0. ئەگەر دیقەت بێی ئەم پرسیارە شیکارکردنەکەی هەر هاوشێوەی ئەوەی پێشترە بە یەک شێوە حەلەکرێت هەمان شتە کەواتە ئێمەش دووبارەی ناکەینەوە، چونکە لێرە بەڕوونی بۆمان هەڵکردویت یەکسەر V فاینەڵ دۆستەوە لەچەکەی بۆ دەرەچێ بۆەوەی کاتمان بەمەوە ناڕوات. باشە، بزانین پرسیارێکی ترتیایە، پرسیاری دوو لەبەری دوو بەشە تۆ زوری لێژە بێت، بەڵام خلەکەین بۆ داناوی ئەڵێ ئەمەی بەندۆلەکە یاریزانێکی ئۆلۆمپی بەسەر بەربەستێکدا لە کاتی پێش بڕکێکدا بە خێرایی شاوڵی سەتایی V ئینیشیاڵ بازدەدا. ئایا چەقی قورسایەکە چەند بەرز دەبێتەوە لە کاتی خۆڵدانەکەیدا؟ ئەمەش پرسیارێکی ئاسانە، دیارە حەلەکەین بۆ داناوی، بەڵام پرسیاری پێنجەم بەلامەوە پرسیارێکی جیاوازە. هەوڵدەدەین ئەو شیکار بکەین. ئەڵێین پرسیارەکە بۆ شێوەیە، ئەڵێ بەندۆلی کاتژمێرێک لە بەرزایی سەرەتایی دیاریکراوە بەردرا، کە لە پرسیارا وتی بەردرا، یانی بزانە V ئینیشیاڵی ئەکاتە 0. کەواتەڵێن V ئینیشیاڵ چەنە؟ 0ە. سەتایی دیاریکراوە بەدا بە شێوە خێراییەکەی لە نزمترین خاڵی ڕێڕەوەکەیە بوو بە 1.9 متر بۆ چشکە، یانی ئەمە بەندۆلەکەی ئاوە هاتۆتە خوارەوە، خێراییەکەی ئالێرە، یانی V فاینەڵی تام V ئینیشیاڵی 0ە. V فاینەڵی ئەکاتە 1.9 متر بۆ چرکە. ئایا بەرزی سەتایی بەندۆلەکە چەندە؟ یانی ئێچی ئینیشیاڵی چەنە؟ تەمەن ئێستا ئێرێ ئەمە ئێچی ئینیشیاڵ حتمە نەزانم، ئێچی فاینەڵش لێرە ئەکاتە 0. ئێمەش مادەم لەمە گۆڕانی شوێنەوەتە بەرزی و نزمی یەکسەر بچین بۆ یاسای پاراستنی وزەی میکانیکی. ئەڵێ وزەی میکانیکی سەرەتا ئەکاتە وزەی میکانیکی کۆتایی. وزەی میکانیکی سەرەتا ئەڵێن یەک لەسەر دوو ئێم ڤی ئینیشیاڵ دوو جار زایدەن ئێم جی ئێچ ئینیشیاڵ یەکسانە بە یەک لەسەر دوو ئێم ڤی فاینەڵ دوو جار زایدەن ئێم جی ئێچ فاینەڵ. پاشان چی و چی 0ە؟ ئەمە 0ە چکو ئێچی فاینەڵ 0ە. ڤی ئینیشیاڵ 0ە کەواتە ئەم بەشەشە کەواتە چی ماوەتەوە؟ ئەڵێن ئێم جی ئێچ ئینیشیاڵ یەکسانە بە یەک لەسەر دوو، یانی 0.5 ئێم ڤی فاینەڵ دوو جار. تەمەن ئێم و ئێمیش بە یەکەوە ئەڕۆن، ئێچی ماوەتەوە؟ ئەڵێن جی ئێچ ئینیشیاڵ یەکسانە بە 0.5 ڤی فاینەڵ دوو جار. ئەگەر من ئێچی ئینیشیاڵم دەستکەوێت، جیەکە چێتە ژێرەی کرد 0.5 ڤی فاینەڵ دوو جار، ئەڵێن ئەکاتە 0.5 زەربی ڤی فاینەڵ 1.9ە، بەتوانی دوو جیەکەش ئەکاتە 9.81. نەتیجەی ئەمانەش ئەڵێن بە حاسیبە ئەکاتە 0.5 زەربی 1.9 بەتوانی دوو سانە بۆندە دابەشی 9.81، نەتیجە ئەکاتە 0.183 متر. چونکە داوای بەرزیەکەی کردووە، ئەڵێن ئەکاتە 0.183 مەتر. ئەمەش بریتی بوو لە وەڵامی پرسیاری پێنجەم. پرسیاری پێنجەم ئەگەر سەیر بکەین، ئێچ ئینیشیاڵ 0.183 متر. میکانیکە پارێزە، وزە پارێزراو نابێت لە کاتی چیا؟ لە کاتی بووین نەخشانە. ئێمە لە ئەوڵە وتومانە میکانیکە وزە کاتێک پارێزراوە بێ کە هێز یەخشان فەرامۆش کراوێ. ئەگەر هێز یەخشان فەرامۆش نەکراوبێ، ئەوە میکانیکە وزە بێگومان پارێزراو نابێ. ئەم پرسیارانە دووبارەن، یعنی هیچی قورسییان نییە، بۆیە لێرە شیکاری ناکەین. بابەتێکمان هەیە پێڵێن توانە. توانە خۆی یاساکەی یان چییە؟
ئەمەڵێن لە کاتێک کە لە ژیان ڕۆژانەمان بە کەسێک گەوتێ توانای هەیە، یانی چی؟ یانی ئیشێکی زۆرەکە لە کاتێکی کەمە، ئەوە بریتە لە توانای ئەو کەسە. توانایش لە فیزیایە، تێکرای ئیشی بەڕێکراوە یان ئیشی بەڕێکراوە لە یەکەی کاتا، یان توانای بریتە لە تێکرایی کاتی گواستنەوەی وزە بێ گوێدان بە ڕێگاکەی، واتە تەنها ئەوەیە بڵێ ئیش لە یەکەی کاتا، کەواتە توانا کە بەندی چوار چوارە، کۆتا بەندە بەندی چوار چوار بریتە لە توانا. توانا ئەڵێن پی ئەکاتە ئیش لەسەر کات، یعنی دەلتاتی لەسەر کات، و ئەشتوانین بڵێن پی ئەکاتە ئیش نەمان دەکاتە ئێف دی کۆساین تێتە، ئێف دی لەسەر دەلتاتی بە دی لەسەر دەلتاتی، یعنی لادان لەسەر کات، ئەتوانین یاسای تر بۆ پی دابنین کە بریتە لە ئێف زەربی ڤی، واتە ئەکاتە هێز لێکدانی خێرایی، بریتە لە توانە، کەواتە توانە یاساکانی ئەمانن. و پاشان لە هەر پرسیارەکە ئەگەر جوڵەکە لەسەر تەوەری وای بوو، واتە شاوڵی بوو، کەوتە خوارەوە بوو، یا تەنێک بێ بەرەوسەرەوە، یەکسەر لەبری ئەم ئێفە بی کە بە ئێف جی کە کاتە ئێم زەربی جی، یا یاساکەی سەرەوە بەم شێوەی لێ کاتە ئێم جی دی لەسەر دەلتا تی، کەواتە لە هەر پرسیارەکە بەرزی تەنەکە بەرەو بەرزکردنەوە بوو، ئەوە لەبری ئێفە بێتە ئێف جی، ئێف جی شکاتە ئێم زەربی جی، دیەکەش وەک خۆی دابەشی دەلتا تی. ئەگەر لە پرسیارەکە باسی خێرایی کراوە، ئەوە یەکسەر توانە ئەکاتە ئێف زەربی ڤی. پاشان زاین پرسیارەکان یەکەی توانە لە سیستەمی نێودەوڵەتی یەکەکانە بریتە لە جول لەسەر چرکە، یان بریتە لە وات. دارەوە لە گلۆپا زۆر باشکە دەرەکەی، گلۆپێک واتەکەی ئەڵێی 146 واتە یان ئەڵێی 15 واتە، تەبەن هەتا واتەکەی کەمتر بێ وزێش کەمترەدا، یعنی ئێمە مەسمان لەوەیە نەک بڵێ وڵا بەکاربەری کارەبایە. ڕاستە کارەبا زۆر سەرفەکە، بەڵام ئیشێکی باشش بووکە، کەواتە توانە کە لەسەر ئامێرە کارەبایەکان نووسراوە بەڵێ بەڵگەی بوونی بە قوەتی و بەهێزی ئەو ئامێرەیە، چەندە توانکەی زۆرتر بێ یانی باشترە. ئامێرە توانە جیاوازەکان بە هەمان ئیش دەکەن لە کاتی جیاوازدا. ئێمە کاڵین ئامێرێک توانای زۆرە، مەبەسمان لە چیە؟ لەگەڵ ئامێرێک توانای کەمە، یانی هەردووکیان هەمان ئەو ئیشی هەیەنە ئەیکەن، بەڵام یەکێکیان بە کاتێکی کەمتر، ئەویتریان بە کاتێکی زۆرتر. ئەمەش واکە کە بڵێن دەتوانایە جیاوازن. نمونەیەکمان هەیە لە بۆ پرسیاری شکارکردن، نمونەی چوارواو ئەڵین ڕاهێنانی، یان نمونەی چوارواو ئەڵێن دەمانێت پەردەیەک کە بارستاییەکەی ئێم 193 کیلۆگرامی، ئێم 193 کیلۆگرام، بارستایی 193 کیلۆگرام بە خێراییەکی نەگۆڕ بەرز بکەینەوە، دووری 7.5 مەتر، کەواتە دی ئەکاتە 7.5 مەتر. ها ما دەمەڵێ بەرزکردنەوە بێ وریا بینی یاساکە چی لێ دێ، لە ماوەی 5 چرکە، یانی دەلتا تی ئەکاتە 5 چرکە. بۆ ئەم مەبەستە سێ ماتۆڕی توانا جیاواز ئەوە بەکارهێنەوە، یەکیان 1 کیلۆواتە، یەکیان 3.5 کیلۆواتە، یەکیان 5.5 کیلۆواتە. ئەڵێ کامیان گونجاوترینە؟ یانی تۆ بێ لە پرسیارەکە توانا بدۆزیتەوە بزانی کامیان لەگەڵ ئەو توانای ماتۆڕەیە ئەگونجێ کە لە پرسیارەکە دراوە. دیارە نابێ ئەو توانای ئەو ماتۆڕە زۆر زۆر بێ و ناش بێ کەمتر بێنەوە، هیچ کە نابێ کەمتر بێ، بەڵام ئەگەر زۆر زۆر تیش بێ واکە خێرایی ئەوە بەکاردێ بۆ پەردەبەرزکردنەوە بە خێراییەکی زۆر، پەردەی پەنجەرەکە یاخود بەکارە نشانۆگەریەکانە بەرز دەکاتەوە. ئێمەش ئەڵێین پی وتومانە ئەکاتە ئێف زەربی دی لەسەر دەلتا تی، بەڵام وتمان مادەم لە کاتی بەرزکردنە لەبریم ئێفاڵین ئێف جی کەواتە ئەکاتە ئێم جی دی لەسەر دەلتا تی، کەواتە پی ئەکاتە ئێمەکەمان پێدراوە 193 زەربی جی 9.81 زەربی دی بریتە لە 7.5 مەتر،
دابشی دلتا تی که بریتی لا پین چرکه کاته پی اکاته سو نو سه سو نو سه ضربی نو پوین اشتاو یک ضربی حوت پوین پینچ کسانه با دابشی پینچ اکاتا بیستو هشت سی نو پوین نو نو وات بلا مگر من ایم کهیم به کیلو وات یک سانه به دو پوین هشت چکا پوین پوین دید بم لوا دو پوین هشت ضربی دو پوین هشت کیلو وات چکا کیلو این دت وان سه کاتا کاتا دو پوین هشت کیلو وات اگر دقت به دو پوین هشت کیلو وات لگل کمی ها نگون چه یک اکی با نبه سه پوین پینجه که هیچ کشه ایکی نیه بلان پینج پوین پینجه کش نبه لبایی پینج پوین پینجه که توانای زور زوره بکلگ نه یک کش زور کمه بکلگ نه کاتا گنجاو بریتیه لسه پوین پینج کیلو وات که گنجاو با بکرهنانی با برس کرنوی او پرده باشه دیار رگه من زوره با حلب جارنی گنجاو ترینیان کامیان به گوری کاتکه یکی کن چوارده چرکه یکی کن چوار چرکه یکی کن دو پوین پین چرکه بیو گمانه بیو لگل پرسیارکه گنجاو بیو که چوار چرکه که بونمونه اگر به گوری کاتکش بی که این هر توانی گنجاو ترین ماتور حلب جاری پرسیاری که راهنانکه اگر حل کن اله گوره ترین بار که اسانسورک برستایکی اوانده به رهنانی چوار واو باشه رهنانی چوار واو اله گوره ترین بار که اسانسور یک برستایکی ام اسانسور یعنی مسئل برستایکی یک ضرب ده توان سه کیلوگرم یعنی توانی بلین ده توان سه کیلوگرم به بتوانی حالی بگیره دکات تا هشت کیلوگرم یعنی اما ایموانه هی مسعده که هی بارکش ایمی بارکش اکات تا 800 کیلوگرم باشه 600 کیلوگرم لکاتی برزگونی در توشی هیزی که یخشانی نگاره به برکی افکی ام مسعده که برو سر و اروات توشی هیزی که یخشان نبی بخواره ایلین افکی اکات تا چند 4000 بیده توان 3 نیوتن چوار ضربی ده بتوانی سه نیوتن پاشان اما کاتا چوار ضربی ده بتوانی سه نیوتن کمترین تو آنا به کیلوات چند که پیست ماتور اسانسور که بیداد بو اوی بباری تواو بخیرائی سی متر یعنی داوی پی اکا اگر بزنی وی اکا کردویت یا سی متر بو چرکه باش دیانا مادم اما پی اکا یا سای وی تی ها تو یک سال این پی اکاتا ام وی اما یا سای گشتی که مانه که بوی بکاره اینیم پی اکاتا ام ضربی وی یعنی اما هیچ کشی کتیانی ها که اکاتا یا ساکی بشه وی اکا که وی تی ها بکاره اینده باشه بریتی بولا هاوت من پی اکاتا اف ضربی دی لسر دلتا تی افکاتا اما بریتی لی اف ضربی وی ایمه ایفه که من بلا و مهمه وی که خوی دره بس ام ایفه چون بدست بینیم ام ایفه لیره ایفی بر انجام یعنی لانجامی چند شده که دروزه بی یکم ام دو برسایی دوم ام از یخشانه دیاره کیشی تن ایف جی بر خواروه ایف جی بر خواروه باشه و کاتی انتنه با سر و سره که ایف کهیش هر عراستی بر خواروه ایف کهی کاتا ادو اف که به همان آرستن که اینه که بلام جاره به اف جی بدوست نیو بو هدیه کلم تنان جاره اف جی بو مسعده که حالی نکاتا ام جی بو مسعد ایمه که دیتوان سی زربی نو پوینش تاو یک اما توانی من اف جی مسعده که بدوست نیو اینجا اف جی بو باره که اکاتا هشتا زربی نو پوینش تاو یک ده 800 ضربی 9.81 800 ضربی 9.81 اکاتا 78 48 نیوتن ایسا اف جی من با هر یک لوانه دوزی و تا
باشە زایدەن ئفکەی ئەوش ئاراستەی بۆ کوێیە بۆ خوارە کاتە ئەم ئفی بەرەنجامە جارێ بە چیا دۆزمەوە ئفی بەرەنجام ئەکاتە ئف جی مەسعەد زایدەن ئف جی بار زایدەن ئفکەی کە هەمووی ئاراستەکانیان بۆ خوارەوە لەبەرەو کۆیانەکەم ئەگەر پێچانە منایە لە ئاراستە لێکم دەرەکردن ئەما کاتە دەتوان سێ زەربی 9.81 زائدن 78 48 زائدن ئفکەیش 4 زەربی دەبتوانی 3 نەتیجەی هەموو ئەمانە ئەکاتە بابێنەمە بە کەوانەیەک دەبتوانی 3 زەربی 9.81 زائد كوانيك 78 48 زائد دون باكوانك داخلنا وزائدا 4 ضرب دبتواني 3 كوانك داخل كاتا افي بالانجام على مكاتا 21658 نيوتن او افي بالانجام باشان ئەی پی ئەکاتە چی پی ئەگڵێن ئەکاتە ئف زەر بی ڤی ئفی بەرەنجام 21658 زەر بی ڤیەکەی سێیە کاتە ئەمە ڕاستەوخۆ زەر بی سێ یەکەم ئەکاتە 64974 دارەیەکەی توانەش بریتیە لە وات باسانی توانیمان ئەم پرسیارە شیکار بکەین جارە نوساوە 64974 وات و بەرامبەرە لەگەڵ 65 کیلۆواتە سەرکەوتوو بن ئەمەش شکلی جیاوازی تری شیکاری پرسیارەکانە کە هەموویم جێبەجێ کردووە بەو هیوایە ئیسفادەی سودی لێوەرگن ئەمەش بریتی بوو لە کۆتایی بەشی چوارەم بە هیوای سودمەندبوونتان و ئاگادارتانەکەمەوە کە گروپە تایبەتەکانم ساڵانە بۆ پۆلی 12 ئێوە ئینشاڵا بەهۆی ئەمەوە دەرەچن بۆ پۆلی 12 لە پۆلی 12 گروپە تایبەتیەکان توان لە ڕێگەی ژمارە تەلەفۆنی 0570-220-5174ەوە پەیوەندی بکەن یاخود لە ڕێگەی پەیجی فیزیای گشتی ئەتوان پەیوەندی بکەن و ناوتان دانێم و ئەنووسم بۆ یەکێک لە گروپە تایبەتەکان دیارە بۆ ئەوەی بتوانن سەد لە سەد ئیسفادە لە وانەی فیزیا بکەن ڕز و خۆشەویستی مامۆستا سروش ساباتی مامۆستای فیزیا قبوڵ بکەن لە پەیمانگای یاد دیارە خوێنگەکان بە پێی ساڵەکان زۆر ئەگەری هەیە بگۆڕێت کە زۆربەی کات لە خوێنگە ئینگلیزیەکان و خوێنگە نمونەییەکان ئەوانەم هەیە بۆ هیوایە ئەم ئیسفادەتان لێ کرد بێ ئەمە کۆتایی وەرزی یەکەمە و بێگومان وەرزی دووەمیش هەمووی ئامادەیە ئینشاءاڵڵا ئیکەین بە DVD و لەگەڵ سیدیەکانە لەگەڵ مەزەمەکەی ئامادە ئەبێت بۆ هیوایەم ئیسفادەی لێ بکەن کاتێکی شاد بۆ ئێوە دیارە مەزەم و سیدیەکان لەهی نەبێت لە فۆتۆکۆپی دایک و لە بەردەرکی سەرادا ئەنرێ لەکە لە ڕێگەی فۆتۆکۆپی دایکەوە ڕەوانەی ئەوەیە کرێت کاتێکی شاد بۆ ئێوە خواتان لەگەڵ